سلاوتان ببرزان شاه حسين ملينارتي و بانورامای هوالکانتان پیشکش دکین سرتاش گرنگترین نامشانکان سودانی و راوشکاری اسایشی نتوی امریکا بوکس کردن لسر کوتاینان برولی سربازی امریکا و او پیمانان لداووس کوبونو اوکات سودانی لسر داوای جو بایدن بانگشتی امریکا کرا سرو عبدالواحد سروکی فراکسیونی نوی نوی لپرلمان یراق رای گیان تاو کاتی بوجا موارد دکریتوا هاتنی پارن لبغداو بو هرین بردوام دبیو دبیت پارکش بو موچا خرج بکریت لانجامی یرشکی سر هولیر پیش روزهی سرمایدارو منداله کیو سه کسی دیکا جیانیان لدست دا که یکی کیان بازرگانی کی عراقیه ایران بر پرسیارتی یرشکر را گیاندو قاسم عرجیش را گیاند او شوێنی بۆردمان کراوە بارەگای مۆساد نەبووە وتەبێژی سەرۆککاتێرێم ڕایگەیان وادەیەکی نوێ بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دیاری دەکەن کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراقیش دەڵێت ئامادەن هەڵبژاردنەکە بەڕێو بن بەفرە بازنەی بێت یان هەر جۆرێکی دیکە ساڵتان لێبێ نوسینگی راگاندنی سەرۆک وەزیرانی عێراق رایگەیاند سەرۆک وەزیرانی عێراق و جەیک سۆلیڤان راوشکاری ئاسایشی نەتەوەی ئەمریکا لە کۆڕبەندی داڤۆس لەسەر پرسی کشانەوێزەکانی ئەمریکا و هاوپەیمانی نێودەوڵەتی لە خاکی عێراق کۆبوونەتەوە دەشڵێت بایدن سودانی بانگێشتی ئەمریکا کردووە ئەمەشە بۆ کراوە لە کۆبنەوەکەدا هەردوو لا گفتوگۆیان لەسەر دەستپێکردنی کاری لیژنابەشەکانیان بۆ کشانەوەی هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی لە عێراق کردووە کە لە مانگی ئابی ساڵی رابردوودا و لەسەر دانی وەزیری بەرگری عێراقدا بۆ ئەمریکا ڕێککەوتنی لەبارەوە کرا ئەوەش خراوەتە ڕوو لە کۆبنەوەکەدا راوشکاری ئاسایشی نەتەوەی ئەمریکا بانگێشتنامەی جۆ بایدنی سەرۆکی ئەمریکایی داوەتە سەرۆک وەزیرانی عێراق تا سەردانی ئەمریکا بکات بۆ ڕێککەوتن لەسەر ئەو پرسە بەڵام تا ئێستا هیچ وادەیەک بۆ سەردانەکە دیاری نەکراوە باڵۆز یەکێتی ئەوروپا لە عێراق رایگەیاند یەکێتی ئەوروپا زۆر نیگەرانە لە پەرەسەندنی توندوتیژیەکان لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست تۆماس سیلەر ئاماژەی بۆ کردووە توندوتیژی و گرژیەکان بوونەتە هۆی کوژرانی ژمارەیەکی زۆر لە خەڵکی مەدەنی لە سەرانسەری ناوچەکەدا باسی لەوە کردووە داوا لە هەموو لایەنەکانی ناوچەکە دەکەن کە ئەو پەڕیدان بەخۆیاندا بگرن و کار بکەن بۆ کەمکردنەوەی گرژیەکانی ناوچەکە سەبارەت بە کاردانەوەی هێرشەکانی شەوی رابردووی سەر هەولێر کە ژمارەی قوربانی و گیانەدەستدان و برینداری لێککەوتەوە من پەیامدەرانی نارتی لە بەغداوە سۆران محەممەد و لە هەولێر ئومێد شۆمانی لە برۆکس لە بەلجیکا شۆکارزان عەلی لەگەڵم دەبێت زانارەکان بۆ دەگوازمەوە سۆران سەرەتا دێمەلای تۆ چی نوێ هەیە لە بەغدا لەسەر ڕووداوەکان بەڵێ چیا هەڵبەت دوای ئەوەی کە دوێنێ شەو هێرشکرای سەر هەرێمی کوردستان بەر یاریکراوی هەولێر هەر ئەمڕۆ ڕاستەوخۆ لەلایەن سەرۆک وەزیرانی عێراق محەممەد شاه سودانی و لیژنەیەکی تایبەتمان بۆ لێکۆڵینەوە لە ڕووداوەکانی هەولێر پێکەندرا قاسم عەرەجی راوێشکاری ئاسایشی نیشتیمانی بە هاوبەشی لەگەڵ لیژنەیەکی تر کە تایبەت بۆ لێکۆڵینەوە لە چوبنە شوێنی بۆردوومانەکە چوونەتە ئەوێ وا بڕیار وایە پاش 48 کاتژمێری تر تەواوی ئەنجامی لێکۆڵینەوەکان ڕادەستی سەرۆک وەزیرانی عێراق محەممەد شاه سودانی بکەن و وردەکاری بۆردوومانەکە بە تەواوەتی لە ڕێگای راپۆرتێکی نووسراوەوە کە لیژنەکەدا ئەندامانی کوردیش بە تایبەت ڕێبەر ئەحمەد وازیری ناوخۆی هەرێمی کوردستان جێ دەگرێت بە تەواوەتی راپۆرتێکی تێروتەسەل ئامادە دەکەن و دواتر ڕادەستی سەرۆک وەزیرانی عێراق محەممەد شاه سودانی دەکەن لەگەڵ ئەوەشدا ڕاوێشکارەکەی محەممەد شاه سودانی کە ئەمڕۆ بە سەرۆکایەتی ئەو شاندە گەیشتە هەرێمی کوردستان لە تۆڕی کۆمەڵایەتی یەکزەوێ ڕاگەیاند بوو دوای ئەوەی کە ئێران ئەوەی بڵاو کردبووەوە کە ئەو شوێنەی بردوومان کراوە شوێنێکی دەستگای موسادی ئیسرائیلی بووە ڕەتی کردەوە کە ئەو شوێنە دەستگای موسادی ئیسرائیلی بەڵکو شوێنێکی مەدەنی بووە بۆیە دوای 48 کاتژمێر ڕاستەوخۆ راپۆرتەکە دەدرێت بە محەممەد شاه سودانی لەگەڵ ئەوەشدا لەسەر ئاستی بەرپرسانی عێراق لە سەرۆکایەتی کۆمار لە ئەنجومەنی وەزیران بەیاننامە هەبووە لەگەڵ ئەوەشدا محەممەد شاه سودانی باسی لەوە کرد و ئەو دۆخەی کە دروست بووە بە جۆرێ لە جۆرەکان ئاسایش و سەقامگیری عێراق دەخاتە بەترسیەوە و بەشێک لە بەیاننامە و ناڕەزایەتیەکان کە لە عێراقدا بڵاوکراونەتەوە یاخود ئەوەی کە هەبووە باس لەوە دەکات ئەو پەیوەندیەی کە لە ڕابردوودا لە نێوان
عراق و ایران ده هبو بجورگ لجورکان بمبرد و معنا تارادک دوخی نیوان او دولات لروی پیوندیکان و لاواز دبید و برگرجی با خوی دبینه لگل آواش ده دعوه دکن که با زودترین کات انجامی لکولین وکان راب گندرید و جواستر لن بابت باز لوب کم حکومت عراق لرگای وزارتی برگری خوی و کنسولی عراقی لایران بانگیش کرد و تاوکو اوی که با فرمی نارضایتیکان حکومت عراق بگینه تا ایران تاوکو اوی که نامه کی نارضایتی جدا به ایران که امبارد مانانی با سر حریمی کردستان و با هولیر و دیاری کراوی هم با آسایش نیشتیمانی عراق دخاته با ترسیو زور باش سران پرسیاری ترمه بیت امید دیمالای تو اوی که تاوکو استا بو زیاد شانزا کز برین دار بو چو اکز جانی لدست داو لحولیر چی نوه هی لسر روداوکا لسر هیر شکی شوی رابردو کردانوی نوه چی هی بله سیاه دمیون سرطه لسر روشی بریندار کن قصب کم اوی هی که استا دو بریندار لنخوشخانه فریا کوتنی روش آماون که خلچی بلین فلیپینین کریکار بونولوی کاریان کردی زیال اوی که سیل اندامانی بلین مالی بشنو دزهی ایواره امرو روانی ولات امارات کردن که لخیزانی و دو مندالی پیگاتون دوی اوی که دوی بردومانه که بلین گیندران لنخوشخانه کنی فریا کوتنی روژاوی هولیر ریکاره تندروستکان بلین او پیویز ببویان کرد دوی اوی که تا نیوروی امروش دارا دیگ لجر ساودی ریتری تندروستی بون بلام دواتر پزیشککان رزامندیان دال سر اوی که اصایی ببرین در اوی ولاد بویا ریکاره کانین با تواب کرد و روانه ولاد امارات کرد هم خیزانی و هم دو مداله که دی که مداله گوره که کولشی لدست داوا و لسبارت با بلین ترمی او آفرت بنگلادی شش که به همان شیوه لوی کاری کرده و مالی پیش رو دیزهی که تا ایسا ترمکه اینو دوزراوت و امرو بدره جایی روش تی مکانی برگری شهرستانی لشوی نی بردومانه که خریچی بدوادات سونو گران بود با دوزین اوی ترمی او آفرت بنگلادی شه بلا تا ایسا ترمکه اینو دوزراوت و باو پی بلین بالخانه خود او مالی پیش رو دیزهی سه نهم بوا و بششی زوری بلین بینا که روخا و بایا استم دوزینوی او ترما بایا بردواد داسون و گران للایتی مکانی برگری شهرستانی با دوزینوی ترمی او آفرت بنگلادی شه بردوامی هی زیالوی که لسر اصی اداری شارکه پارزگاری هولی لراغ درویشی داماجه باو کر با هوی او روداوی که دوینه بسر هولی راگی و خطبانیانی لکوتوها سه روش ماتمینیان راگیان دو سه روش ماتمینیان راگیان زیالوی لدهو چیش بوچی گشگیر نبوه لدهو چیش با باشه و پارسگاری دو راگر داوی همو بوچی گشگیر نبوه لبانی با امو کردستان نت پرسی که بو گشگیر نبوه تنها لحولی دو تا از داوه نازان ره هوکارا که ایتسی بوا پارسگاری هولی روکو هاو خمی یک بو قربانیانی شارکی هاو خمی خوی در بریو و او ماتمینی راگیان دواتر پارسگاری دو هک با ماشه و وکو پال پشتی کوکو هاو خمی یک بو دانشتوانی هولی رو بو او کارساته که دوین شو روی دو کجمارگ هاولاتی بونه قربانی بوهوی و پارسگاری دو چیش لراگیان دراوی شده با ماشه هاو خمی خوی راگیان دو ماتمینی سی روش دور باش آمید کارزان بشه او راگیان دراوی بالا کارزان دزانی که بشه که زور لبرپرسانی ولاتان اروپا لداوست این بلام روداوکا چکار دانوه که لای اروپا برپرسانی اروپا که تی اروپا درست کرد چی انود لسر روداوکا؟ چی داله؟ بله چیا سرتا لساتکانی سر لبیانی ده انتونی بلینکن لداوست و رای گیان که اوان بتوندی و هیرشا او هرشیان شرمزار کرد وکو وزیری دروی امریکا کل دافوس و لکوبنوی دافوس آماده لوی و هرشکی بتون دی شرمزار کرد هر وهاو تی امریکا لسر ناوی جو بایدن اما جیبو دا که امریکا هلویستی پیویز دا گریت بر لبرانبر بو هرشانی که کراوت سر عراق و اوش کاریگری راسو خوی دوی لسر آسایشی ناو چکه بگشتی هر وها هر یک لولاتانی فرنسا و المانیا و چندین ولاتی دی کی اروپا بتون دی هرشی او هرشی سر هولیریان ایدانه کردو اما جیان بو داوکا او هرشانا راستو خو کاریگری لسر آسایش و آرامی روشالاتی ناو راست هیا هر وها پیویست او هرشان راوستین ده اوی زیادتر للاین یکیتی اروپا و کنوینری یکیتی اروپا لعراق
لدواني كدا أو رايقي على لدوانا كدا كا أم هيرشانة بتوندي للاين يكتي أوروبا وشهر مزار دكريتو بلام داوي للاين كان كرقدان بخودا بقرن لبران بري كاردانوي كي وأوتو ننوينن بو أوي آسايشي ناوچكا بطواوتي تيك بچي أرواو أو آماجي بو داوا كيا لناو لدوانا كيا كا أم هيرشانة راستو خو هاو بشا لقل سرجم أو نا آرامي كلا روشلاتي ناو راستا دروز بو هاتو تا آراوا بمش عراق يجيكل ولاتاني كا كاريگري لسر لم هيرشانة لسر بوا هروها داوي لهمو لانا كان كردوا كدان بخودا بقرن لبران بربا هيرشاكات سرجم ولاتاني أوروبا بتوندي هي إداني و هيرشانة دكنو تنها وكو كاردانو يكتايسا لأرادايا بهو يوي زور بي ولاتاني أوروبا ليسا لأ كوبنوي داووسن هروها سروكي ولاتان زورينيان لوي كوبونتوا هيش تا كاردانوي أوتو للان ولاتانوا تنیا لدرانگی او بیاننامانه دا ماوتو هیچ راستو خو هیچ شتی دیگه نوترا وسبرد با سوران رودا وکیم جرب زورتین کردنوی الیکو توتو حکومت عراق جیاواز لیر شکان تر ماوله لګل کردو با بانګیش کردنوی بالا زکی له تران لبغا چون لسر رودا وک قصه دکری خلکی بغشتي چی الین میډای عراقی چون ایشی لسر کردو یعنی كردانا وكان چونا چیا با یاری کراوی اگر باسی بغداد بکین و باسی شقامی بغداد بکین میدیاکان و سیاسیاکان جدا بجون وسر دوبره دابو پیکا ایران راستو خو رول و دوری هه لا بریو بردنی عراق بجوری لجوره کان ولگلا وجدا بشکل لاین شیعاکان کان زیکن لایران و تاو کی وسابه شیول شیوکان باسی هر شکی سر هولیر یان نکردو بلام بو پیکا کاردانا وکان لسر آستین و دولتی و جهانی و ولاتانی زلهز کاردانا ویزور هبو بیا اما وای کرد که برشیگ لا کاربدستانی حکومت عراق لسر و گوزیران و تناند لا سر و کایتی کومارو چندین برپرسی تر و آوانیش به همان شوه هلویستان هبو داوی او بکن که ایران بزودترین که ترون کردن و بداد لسر ویرشانی که کردویتی سرخاچی حرمی کردستان بجور لجور کن که هز عراقی کن و سر و گوزیران عراقیش باز دو دکات اما پیش از کردن و بزنی سروری خاچی عراق بوده. لو چهچی وای بانگیش کی بالوزی ایران کرده و بالوزی عراق کرده ولی ایران تاکوی کارون کرد نبودن. ولی گل آورده و کوی باسم کرد کاریگری و هبون و دوری ایران ل گروپانی سیاسی و حزبی سیاسی ل عراق دا طرده کاریگری بسرد و خاکو هبو بوده باشه گل هزا گورکانی عراق و بغداد و شیعکانش تا لاست او هرشانی ل برانبر هولیر دا کرده و بدنجیان البجات بود. زور باشه ولی هم شوی جهر شیتر انجام دره ولی هم با پاکستان بود هرش کرده اوت سر دو ناوچه چی اویستم باز دواب کم یعنی بلا سوران یعنی هرشکان ایران لو چوار شیوه یا که دو نخ کرده اوت سر حریمی کردستان کمی پیش استا میدیاکان ایران اویان بلاو کرده اوتو که لرگای فروکی بفروکوان و لرگای موشکوا دو بارگای هزی که اپوزیسیونی بلوجیان لا پاکستان کرده اوتا اما انجامش باید که دو نه خاچ هریمی کردستان انجام دره و امشویش ایران با پاکستان هرشی انجام دره و کو که میدیا ایرانیکان باسیان کردو با هزی که اپوزیسیونی بلوجی بوا که بلوج دا نشتجه بلین خودلین هزی که ایرانین بلام دا پاکستان دا بونیان هیلن ایرانو با همان شو هرش کرده دا سریان کارزان اوی که یکیتی اروپا یعنی رولیان با اوی که دوایان کردو کامول یک دام بخوایانا بگرین تو اکه کاریگری هبه لسر او دوخی کل ناوچکه هست و دتوان کاریگری درست کن لسر ایران لسر ولاتانی دورو بر تا عراق تا اوکو ام ملبلانی کلم ناوچه هیب لانی کم کدلی زیان من نبه وقت دیبینید بله چیا خوی ل بیان نامکی یکی اروپا زور سر انجاکی شبوی که داوای دان بخوی دا گرتن لسر جمله نکان دکد لاین کان کپیکاتی کن و کوی عراق و هر وها ولاتی ایران که بهیرش کاره بسر خاکی ولاتی عراق امش دیت اوت هایی که یکی اروپا نایت شرکا و نیتر هند قول ببیت و او جنگی لروشلاتی نا و راس ل اسرائیل ل لاین حماس و اسرائیل و خلقی سا و قول تر ببیت و پرتواز بیا خو بیوز ریت و با ولاتانی دی که بتای بد ولاتی عراق ولاتی کی استراتژی ل ناوچکیا با لبروی با امریکا شو بو یکتی اروپاش عراق ولاتی کی زور گرنگا هم لبواری وزا هم لبواری بازرگانی لا ناو چکت بلا کارزان کارزان دنگن نمالای من سوران جواز دا امبابتا پرسی کتیر که
بیستم زناری لطور گرمایا هیچی نوی حس بارد با گرانوی وابد با اولیر، پرسی موچه، پشت گرانکاری لیاسای بودجه چی نوی حسوران؟ چیا ما پیش از نکانی لبردستی آمدن بریار وایل هفته ایندا خود هفته دهه تودا شاندی کی حکومتی هریمی کردستان یا خود حکومتی کار برکری هریمی کردستان دوباره بگرنا و بغداد با قصکردن لسر بابتی بودجه و نردنی پارا لالان حکومتی عراق با موش خورانی هریمی کردستان لگلا ورزه حکومتی عراق بند بونی خوی بتوانی ورک کوت نانوا کل نوانی اند هر رای گندو باز دو دکات ک ل ل ل لم مانگوا تر بغداد مانگانا باشه بودجه هریمی کردستان دنیا با پیکل را بردو داو برپاری که دیده بریمی کردستان و کو قرض دیده ولام لا سال 2024 او برای که بغداد و باستکر او پیوی بینرد بابتی بودجه و پروژه اسای بودجه ولی گل ورزش شاندی هریم دیانه بنوا بغداد لگل بر پرسانی حکومت عراق باسی همواری خود لین پروژه اسای بودجه کن بویا هات نوی شاندکی هریم لو چوار شوی داده لگل ورزش بابتی هنردی نود و هنردکرنی نود توری که تریگ تو گفتنی نیوان شاندی حکومتی کاربرکر و حکومتی عراق دبن بایا بریار وای لحظه داده تو داشتن دکه حکومتی کاربرکری ریم کردند دوباره بگات و بغداد و دانستن لگل بر پرسانی حکومتی عراق داده سپیب کات. بله سوران محمد پیامیر نعتیل بغداد و روها کارزن علی لبروکس لبلجیکا و لگلمو و متشومانیش لگلمو لاولیر و سپاس بازن رکانت میوانه کم دبته بد با او روداوانی که ل سر روداکانی شوی را بردو هر شکانی سر هولیر و او هرشانت کاریگری که لسر روداوکانی داتو و ناو چکه ده بید استا بردوامی تا اوی که دشمالای میوانه کم سرو عبدالواحد سروکی فراکسیونی نوی نوی لپرلمان عراق رای گیان نوسینگی سروک وزیران عراق پی رای گیان دو تا هموار کرد نوی یاسای بودجه بردوام ده بین لنردنی پاره با هرم دشلیت ده بید او پاره با هرم دید با موچه فرمان بران خرج بکرید سبارت به مسئله امپار برپاری دنیره با هریم کردستان بریار دلاوه که ام برپاری بر دوام به هتاوه که یساکه همواره کرده و یسای بودجه قصه اینو سینگی سر و گزیران اما بو بالضبط که ابیت امپاری بر دوام برواد با هریم کردستان و تحديدا ابی بدرید به موچخوران نبه با هیچ بابتی که تر خرج بکرید و نبه موچخوران ببن سوتوی ام کشو گرفتانی که لنیوان بغداد هیا لاهر شکایی سر هولیر پینچ کس گیانیان لدست دا حفده کس بریندار بود با پیزان رکان با دموشک هیرش کراوت سر هولیر همان او نوسیه یا کل دوای کادجمیر یازده شوی دوشمه خلچی هولیر بچن دنجگ رات سلکان دوادر درکوت دنجی موشک بوا هز امریکان نه هلن بگینه و بالخانه که به هوی بردومانه کوا پینس کس تیدا جان یعنی دست داو هفده کسیش بریندار بون آها ولی داو با پی زنیاریکان بدن موشک هرش کراوات سر هولیر که پینس موشک لوانه آراسته مالی پیش رو دزهی سرمایه دار کران با هوی و خوی و مندال و هوره چیو دو کسی دیگه جان یعنی دست دا جین خانی کسیو کار و دو افراد که ایتر و گوکه جامعه آن همیان دیگه هم باش دارم داوال حکومت یاریم دکم داوال حکومت عراق دکم که و براستی یعنی هر دولا که و ریک و که بتوان دیگه تاریک بینا و هر و ها بو اوی که و تیتر او جیره شغنیه تیتر او موشک باران کردنا لسر قلچی کردستانی سبیل نبیتن گندی ملا عمره کوتو تا سرگای شاری هولیر و پیرمام دانشتوانی گندکا باسلوه دکن دنگکان هنده به هزبون زیانی زوری گیاندو بخانوکان یانو سرطاو هستیان کردو کسارغکان بر خانوکانی اوان کوتو امن لیش بون مارکتش ایج دکم دوری یازده یازده و نیو دبو لناکو رنبه چی گوره هات هاتی ندر یکم زار رنبه کات هاتی ندر دو بو دو رنبه ازر زیاتر بو براسی اوی که لنه خوشخانه بینیم یعنی تسن برینداری بون که مندالی تیدا بو و آفرتی تیدا بو اوی بینیم بچاوی کم هموی خرچی سویل و حولاتی آسایی بون والله دنیا خرابونه او موشکانه باکوری روشالاتی شاری هولیر یان کرد بو آمانز لهر شکه دا هشت شوین لهولیر و دوروبری آمانز بون لوانا کنسلخانه نوی امریکا و دزگه امنیکان مالی پیش رو دزهی بنکه آسمانی هریرو رو چند شوه نشدی کش
ایرا برزایکانی ملا عمره او ویلای پشتم خانوی شهید پیش رو مزید آغاد زیه که دوین شو با قربانی لجنه چی امنی سردانی ملا عمری کردو لتواوی او شوینانی کولیه و که ضرر و زیانی پیگیشتیا تا استا لجنه که هیز برگاره چی سبارد دور داوی دوین نداوا رزگار کوچر ان آرتی ملا عمر هر شو مشکه که سر هولیر کردانوی لیکوتو وزارت دروی ایران دلید هر شکی سر هولیر با برگری کردن با سربری و اسایشی ولاتکه لسر آسی نو خوی هرم و عراق و امریکا و ولاتانی اروپیش ایدانی هر شک کرو پس آوکانی هر شکش بن نادرست و ناروا لقلم دره هر شمو شکی سر هولیر کردانوی لیکوتو سپای پاس دارانی ایران بر پرسیارتی لاستو گرد لسر آسی نو خوی هرم و عراق و امریکا و اروپاش ایدانی هر شک کرو لای خوی و تبیجی وزارتی دروی ایران رای گیند. هر شکی سر هولیر با برگری کردن بوا لسروری و آسایشی ایران. لکردانوش دا مسعود بارزانی رای گیند. ماوی چوار سال هولیر کوتو تجیر هرشی موشک و درونی ایران. و تیشی دان بخود اگرتن سنوری هیو او پلامار نامردی و هیچ شهامتی که تدانیه بلکو او پری شرمزاریه. سروکاتی هرمیش داوی لحکمتی نواندی کرد لکورینو لرداوک بکنو راستی کان اشکراب کن. سروکی حکمتی کاربره کریش به همان شیوا داوی لبغدا کرد حلوستی تندی هبیتو هر شکانی به پیشلکاری لبرانبر سلوی عراق و هریم لقلم ده کاردانوکان لسر آسی نوخوی هریم بردوان بون شاسور عبدالوحید سلوکی جوانوی نوینی رای گیند ایدانی هر شکانی سر هولیرو گیند دزدانی هولاتیان دکن دجلت بردوامی هر شکان نا آرامی لنوچک زیاتر دکات هاوکات قباد طالبانی جیگری سلوکی حکومتی کار بره کر زگل ایدانه کردنی هر شکان داوی کرد همو لیگ یک بگرنو کتایی به پیشلکاری کن بهنن لیکم کاردانوی وزارتی دروی امریکا اجدا انتونی بلینکن وزیری دروی اولات رای گیند کشکی سپی جو بایدن هر شکان با سر خلکی هرم به جدی ورده گرنو حول با پرستنی آسایشی هرم دادن حکومت و سروکاتی کماری عراقیش ایدانی هر شکان کردو سر رای رد کردنوی پاساوی هر شکا للاین او نیشن امنی عراق که سردانی شونی رداوکی کرد وزارتی درویش بانگش کردنوی بالوزی عراقی لطاران را گیند لای خویانو هریک لولاتانی بریتانیا، فرانسا، المانیا و نیردین نتوی گرتوکان لعراق یونامی ایدانی هرشکیان کردو به پیشل کرنی سروری عراق لقالمیان دا اسمانی هرم هم جاره لدرنگانه کی شو دار للاین مشکان و رون کرای و هرشکان کردانوی نیو خو و نیو دولتی لیکوتو اول کاتک دا هرم وگ نوچه کی استراتیجی سی دکریت با ململانی نیوان ولاتان ام جاره لجاتی درونکان موشکی بالستی فاتح صو دل ایران و هولیری کرده امانج هرشکان کردانوی فراوانی لیکوتو اماشکان با جورن هرموکو نوچه که ململانی هرمی و نیو دولتیکان سیرکره هرشکانش پیوندی با ململانی نیوان امریکا و اسرائیل للایکو ایران للایکی ترو هیا لکاتک دل نوچه که امریکا لیران داداتو اسرائیل و ایرانش سر کرده سربازکان یکتری با امانج دگرنو دیان کجن بلام ایران لبرانبر دل هرم داداتو هاولاتانی کرده کجه. ایران بو ارشکر نسر هرم بونی بنکی که اسرائیل دکات پاساو بلام تا ایستا بلگی که لسر اما بلاو نکرده تو. قاسم عراجی راوشکاری انجومنی آسایشی عراق او ایرد کرده و که بنکی که اسرائیل بونی هبو بیت. لو باره و شوان محمد روشنا منوس لو تارکی دانو سیویتی لإمارات و بحرین بالوسخانه اسرائیل هیا لسوریاش روشنی هزکانی ایران نکرین آمانج للان اسرائیل و ایران بردومانی ناکه کچی دیت هرمی کردستان بردومانه که دشلیت ایران دیوی لرگی هرش کرن سر خلکی مدنی هولیر اما جو پیامی دشایتی کردن بو امریکا و اسرائیل بنیره لکاتک دا اسرائیل و امریکا تنها چند کیلومتریک لید دورن لکنداو لمنه وندش دا هرمو که قربانی که بینره یا شوین یک تاولاتانی هرمی لرگی هرش کرن سر هولات یکانی و پیامو اما جا بو ولات دشبه یککان بنیرن لکاتک دلناو خوی هرم خلق بدست چندین کشو و گیریان خواردو و برپرسانی هرم نتوانن چار سری کن ام جوره هرشانش با سر هاولاتیان با تگرفتی که تر با خلقی بی پشتو پنای هرم بلا برزان راپورت که هم امینی سبارد با هرشکی شوی رابردو با سر خولیر بگشتی با سر هرمی کردستان که پینج کس گیانی لدست ده هفده کس بریندار با جگلوی که بدرجای شوی رابردو نارامی به تواویل سرخولیر و بشکی دیکی شهرکانی تر بدی کرا جماره قربانکان زور بون لگلاوی که کاریگری راستو خوی لسر
بارودو خیرمی کوردستان کرم گفتگو لگل میوانه کم زیره کمال ده کم چاودری سیاسی لاولر سبارت به مکاک زیرک زور بخیر بن بوچی حرمی کوردستان ده کریت امانج لا اورو داوانی کله ناو چکهن کاتگا کول بشک نی لو ململانی کا دیبینین زور سپاس بۆ جنابیشتان دیارە هۆکارەکان زۆرن ئەو پرسیارەکە بەڕێستان دەیکەن تایبەت بەوەی کە بۆچی هەرێمی کوردستان دەکرێتە ئامانج هۆکارەکان زۆرن و هەمووشیان پەیوەندیان بە ئێرانەوە هەیە بەشێکی زۆری و بەشێکیشی پەیوەندی بەو ململانەیەوە هەیە کە لە نێوان ئێران و وڵاتە یەکگرتوەکانی ئەمریکادا هەیە دیارە ئێران بۆ خۆی کێشەی زۆرە لەسەر ڕاستی ناوخۆیی و ئەو وڵاتانە کە وەکو ئێرانشن کە سیستەمی حکومڕانیان وەکو ئێرانە شمولیان پێدەڵێن با بڵێن بەردەوام لە هەوڵی ئەوەدانە کە قەیرانەکانی ناوخۆ بگوازنەوە بۆ دەرەوەی وڵات واتە ئەزمەی ناوخۆی بگوازنەوە بۆ وڵاتانی دەرەوە لە وڵاتی تر ئەزمە دروستکەن ئێران لەسەر ئاستی ناوخۆی ئاپوری ئابوریەکەی داتە پیوە لەسەر ئاستی سیاسی لەسەر ئاستی سیاسی نێودەوڵەتی لەلایەن زۆربەی زۆری وڵاتانی دنیا ئابڕوقەدراوە با بڵێن وەکو دەوڵەتێک سەیر دەکرێ وەکو وڵاتێک سەیر دەکرێ وەکو سیستەمێکی حکومڕانی سەیر دەکرێ کە لەگەڵ سیستەمی نێودەوڵەتی ناگونجێ لەگەڵ سیستەمی سیاسی هاوچەرخی جیهانی ناگونجێ لە هەمان کاتدا لەسەر ئاستی ناوخۆیش بینیمان لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی سیاسی خەڵک لێ ڕاپەڕی هەتا چەند مانجێک بەر لە ئێستا لە هەموو شار و شارۆچکەکان بە کوردستانەوە بە بلوچستانەوە بە ئاهوازەوە بە شوێنی فارس نشینەکانەوە تورک نشینەکانەوە هەموو خەڵکی کۆمەڵانی خەڵکی ئێران لێ ڕاپەڕین واتە هەموو ئەو قەیرانانە کە لەسەر ئاستی ناوخۆییدا داتەپینی ئابووری ڕاپەڕینی خەڵک لە دژی و لە هەمان کاتدا قبوڵنەکرانی ئێران لەلایەن سیستەمی زۆربەی زۆری وڵاتانی دنیادا ئەمە بۆتەوەی ئەوەی کەوا ئێران لە قەیرانێکی کوشندەی ناوخۆی دەرەشیدا بژی و ئەو جۆرە سیستەمانەش وەکو باسم کرد بەردەوام لە هەوڵی ئەوەدا قەیرانە ناوخۆییەکان بگوازنەوە بۆ دەرەوەی وڵات بۆیە بەشێک لەو هۆکارانە کە هێرش و پەلاماری هەرێمی کوردستان دوودا کە بیانووی بێپاساون کە هیچ پاساوەکانی مەقبوڵ نیە لەسەر ئاستی ناوخۆیی لەسەر ئاستی عێراقی لەسەر ئاستی ئەوروپی ئەو پاساوانەی کەوا ئێران بردمانی هەرێمی کوردستانی پێدەگا بە تایبەتی شاری هەولێر ڕەتکرانەوە ئەو پاساوانە لەم ڕووداوەیە کاک زیرەک تا ڕادەیەک عێراق وەکو دەوڵەت جیاوازتر مامەڵەی کرد لەگەڵ بەراورد بە ئەو هێرشانی کە ڕابردوو کرا ڕۆڵی عێراق دەبێت چی بێت لەبەرەوەی هەرێمی کوردستان بەشێکە لە عێراق و کورد چۆن دەتوانێت لەوێەوە ئەو فشارانی کە لە سەری دروست بووە هەوڵ بدا لە ڕێگەی دەوڵەت عێراق وەکو دەوڵەت یعنی کەمتری بکاتەوە چونکە تۆ دەزانی ئەم هێرشانە خۆ بە تەنها لەلایەن وڵاتێکەوە نییە کە ڕۆژانە لە هەرێمی کوردستان ئەنجام دەدرێت وڵاتانی ئیقلیمی لە ناوچەکە دەبینین کە لێرە و لەوێ هێرشی سەربازی دەکەن دیارە ئێمە دەزانین ئەوە ئێران یەکەم جار نییە کەوا بردمانی هەرێمی کوردستان دەکات بەڵام دووەم جارە بۆ خۆی دان بەڕسمی بە فەرمیدان بۆ دادنی کە بردمانی هەرێمی کوردستانی کردووە شانازیشی پێوە دەکات و پاساوی بێبناغەشی بۆ دەدۆزێتەوە بەڵام بۆ یەکەمین جارە کە عێراق دەوڵەتی عێراق حکوومەتی عێراق ناوەندە حکومڕانەکانی عێراق وەکو بەرپرسیارێتێکی مێژووی هاتوونەتە سەر خەت ئەرکەکانی خۆیان جێبەجێ کردووە سەرۆک کۆمار سەرۆکی حکومەت وەزیری دەرەوە وەزیری بەرگری ڕایشکاری ئاسایشی نیشتیمانی هەموو ئەوانە کە معنین بە سیستەمی حکومڕانی لە عێراقدەوە بەو جۆرە ڕووداوانە هەموویان بارکەکانی خۆیان هەستاون و لەسەر هەرێمی کوردستانیش هاتوونەتە جواب من پێم وایە ئەو هاتنە وەڵامەی ئەو هاتنە سەرخەتەی ئێستا کە حکومەتی عێراقی دەیکا ئەگەر لە ڕابردوودا لە کاتی کە سودانی وتی کە هێرشێکی دژونکارانی وازحە بەڕسمە لەوەیە کە یەکەم جارە سەرۆک وەزیرانی عێراق وا بڵێ وا قسە بکە بەڵێ زامن پێم وایە ئەگەر ئەو هاتنە سەرخەتەی بەڕێ سودانی و ناوەندەکانی تری حکومڕانی کاربەدەستەکانی تر ئەگەر لە ڕابردوودا بهاتبانە سەرخەت من پێم وایە ئێران نەیدەتوانی بەو شێوەیە خۆ ئێران بەس بە بالیستی بردمانی هەرێمی کوردستانی نەکردووە دی ڕۆژانە
او ولایە کان او گروپ میلیشیانە کە سەر بە ئێرانن کە بە درۆن فرۆکەخانەی نێو دەوڵەتی هەولێر و چەندین شوێنی جیاجە لە هەرێمی کوردستان بردوومان دەکەن ئەوانەش سەر بە ئێران و عاز لە ئێران وەردەگرن بۆیە پێم وایە هاتنە سەر خەتی عراق لە داهاتوودا سنوورێک بۆ ئەو دەستدرێژیانە دادەنێت و ئاگاداریشن لە سەلاتی نێو دەوڵەتیش یەکێتی ئەوروپا ئەمریکا وڵاتانی زدهێزیان زانیاری ئەوەیە تا حکومەتی عراقی لە ڕێگەی ئەنجومەنی ئاساییشەوە بێ ڕێوشێنی ئاسایی بگرێتە دەگرێتە بەر سەبارەت بەم هێرشانی کە کراوە ئەمە ڕێگەیەکی گرنگە بۆ هەرێمی کوردستان وانییە زۆر زۆر گرنگە ئەم هات وەکو باسم کردەوە هاتنە سەر خەتەی حکومەتی عراق ئەگەر لە ڕابردوو هەبووە ئێران نەیدەتوانی بەو شێوەیە درێژە بەو دوژمنکاریانەی خۆی بداوە لە هەمووشی گرنگتر ماوەیەک بەر لە ئێستا چەند پێشی بێمە ناو بەرنامەکەی وا تا وڵاتی چینیش محکومی ئەو دەستدرێژی کرد کە بۆ سەر هەرێمی کوردستان بە تایبەتی هەولێر کراوە من پێم وایە گوشارێکی نێودەوڵەتی زۆر گەورە لەسەر ئێرانە ئێران ئەگەر ئەو گوشار نێودەوڵەتیە لە بەرامبەردا ئەنجام نەدراوە و عراق وەکو دەوڵەتێک و بەرپرسیارێتێکی بێژووی نەهات باسەرخات من پێم وایە ئێران نیازی تری هەبوو و دەیویست بردوومانەکانی فراوانتر بکاوە شوێنی تریش بگرێتەوە بۆ بیانۆکان یعنی بە هۆی ناوێنانی ئیسرائیلەوەیە لە هێرشی ڕابردوش هەر هەمانشت باس کرا بۆچی ئەم بیانۆ دەێنرێتەوە من پێم وایە وەکو لە تەوەرێشی لە قسەکانیشمدا باسم کرد بیانوەکان زانستی نین واقعی نین حەقیقەتیان تێدانیە ئەگەر بەڕاستی ئێران دەیەوێت لە ئیسرائیلدا فەرموو ئەوە ئیسرائیل بالیدا ئیسرائیل لە بەرچاویەتی ئیسرائیل ئێران لە ڕووی تەکنۆلۆجیای سەربازی لە ڕووی تەکنۆلۆجیای شەڕکردن لە ڕووی مووشەشی دوورهاوێش دەتوانێت دەیان جار لە وڵاتی ئیسرائیلیش تێیپەڕێنێ بۆ لە ئیسرائیل نادا بۆ دێ بیانوەک دەدۆزێتەوە لە مەزرعەیەک لە ماڵێژی سەرمایەدارێک لە ماڵی هاوڵاتیەک لە کوچە و کۆڵانێکی شاری هەولێر بردمان دەکات بە بیان ئیسرائیل رازی نابێ بەوە تای بە تایبەتی ئەمە ئاگادارین کاکەچیە بەڕێز کاک نەسیمان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لە ڕابردوودا لە چەندین بۆنەی زیادیە ئاماژەی بەوە کردووە کە ئیسرائیل هیچ ئامادەیەکی نییە لە هەرێمی کوردستان هیچ بوونێکی نییە لە هەرێمی کوردستان هەر دەوڵەتێک هەر وڵاتێک لە هەرێمی کوردستان هەبێ مۆڵەتی یاسایی لە دەوڵەتی عراق لە هەرێمی کوردستان وەرگرتووە بە ئاشکرا بارگای ئێمە بارگای نهێنیمان نیە بە هیچ شێوەیەک لەلایەن ناوەندەکانی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان ئەوە ڕەتکراوەتەوە و لە هەمووشی دڵخۆشتر تا ئێستا کە بۆ خۆمان قسەمان دەکرد کە دەمانگوت ئیسرائیل لە هەرێمی کوردستان بوونی نیە ئەوە ئێستاش جەنابتان ئاگادارن جەناب دۆکو ڕۆژنامەنووسانی ئێنارتی ئاگادارن کەوا حکومەتی عێراقی لەسەر ئاستی جیازیا ئیسرائیلەکان بێت ئێستا ئێرانیەکان دەبێ وەڵام بدەنەوە باشە ئەوە حکومەتی عراق دەوڵەتی عراق کە هەرێمی کوردستان بەشێک لە دەوڵەتی عراق بەو شێوەیە وەڵامی ڕایگشتی جیهانیش دەداتەوە نەکە وەڵامی ئێران بداتەوە دەبێ ئێرانیەکان وەڵامیان هەبێت بۆ ئەوە یان ئەوێ داوای لێبەردن بکەن کە من پێم وایە نایکەن لەبەرەوە ماهیەتی فکری و کلتوری و سیاسی و حکومڕانی لە ئێرانی ئەوە نیە داوای لێبردن لە هیچ کارکەوە ئەنجامی دەدا کە دژی مرۆڤایەتیش باش ئەگەر وەک پەیامێکی سێر کرێت یانی پشتی ئەم هێرشە چ پەیامێکی تیایە بوارێ پەیامی ئەوەی تێدا بۆ هەرێمی کوردستان پێمان دەڵێ ئێران لە بیانوو دەگەڕێ ئێران شکستەکانی خۆی لە ڕۆژهەڵاتی ناوە ڕاست دەیەوێ بەسەسەری خەڵکی تر دەزانی چۆنە کاکەچیە ئەگەر ئێمە بمانێ لە بردوومانەکانی کۆماری ئیسلامی ئێران بۆ سەر هەرێمی کوردستان بە گشتی و هەولێر بە تایبەتی تێبگەین دەوێت لە ماهیەتی فکری و سیاسی و کلتوری کۆماری ئیسلامی ئێران تێبگەین ئێمە لە بیرمان نەچێ ساڵی 1979 کە کۆماری ئیسلامی ئێران ئینقلابی کردو بابلن هاتە سەر حکوم یەشێک لە هێڵە گشتیەکانی سیاسەتی دەرەوەی ئەوە بوو کە بە عەرەبی تەزدیر سەوڕەی پێدەڵێن ناردنی شۆڕش بۆ دەرەوەی وڵات حزب اللهی لە خواری لوبنان دروست کرد حەماسی دروست کرد لە یەمەن پێگەی دروست کرد لە سوودای پێگەی دروست کرد لە عێراق ئەنجومەنی باڵای شۆڕش و حزبی دەعوا و کۆمەڵێک ناوەندی بابلێن مەذهەبی دروست کرد واتە تەزدیر سەوڕەر ناردنی شۆڕش بۆ دەرەوە ئێستا ئێران تا
تێدەگا خۆی بڵاو کردووە خۆی پرت کردووە یەکێک لە فاکتەر دوو فاکتەرە بوو کە یەکێتی سۆڤێتی ڕوخان یەک تەزدیرە سەورا کە یەکێتی سۆڤێتیش وەکو ئێرانی کرد کاتی خۆی شۆڕش دەناردەبووە دەرەوە دووەم خۆ بڵاوکردن لە سەراسی دنیا ئێران ئێستا هەردوو سیاسەتی گرتووەتە بەر هەم ناردنی شۆڕش بۆ دەرەوە ئەوە حوسیەکان لە یەمان ئەوە گروپە و میلیشیا شیعەکان لە سوریا و بە سیستەمی حکومڕانی بە دەوڵەتەوە مەبەستەمانە کە لە دەوروبەری دەوڵەتن ئەوە حیزب الله لە خواری لوبنان ئەوە حەماس دەبینین چی دروست کرد لە غەزە و چی بۆ مای هەڵگرساندنی چ شەڕێکی گەورە لەگەڵ ئیسرائیل لە ناوچەکە واتە ئێمە دەبێت لە ئێران تێبگەین کە ئێران دەیەوێت شۆڕش بنێرێت بۆ دەرەوە و دێوێ شکستەکانی خۆشی ئەو پێی وابوو لە ڕێگای حوسیەکان و لە ڕێگای حزب الله و لە ڕێگای حەماس ئابڕۆکەی ئیسرائیلیدا ئێستا ئیسرائیل چۆچی لەسەر سینگی حەماس داداوە حەماس خەریکە تێک دەشکێنێ و هەموو چاودێرانی سیاسیش پێیان وایە دوای حەماس نۆرەی حزب الله دێ نۆرەی حوسیەکان دێ ئەوجا نۆرەی گروپی میلیشیا ویلایەکانیش لە عێراق دێ واتە ئێران لە پاشەکشەدا دێوێ لە دەسە چەورەکانی خۆی لەسەر سەری خەڵکی تر بسوێ و لە هەمان کاتدا شکستەکانی خۆی بە هەڵقەیەکی لاواز کە پێی وا من پێمانی هەرێمی کوردستان لاواز بێ پێی وا هەڵقەیەکی لاوازە دەیەوێ هەرێمی کوردستان بردمان بکە بۆ ئەوەی بەڕای گشتی ئێران بڵێ ئێمە چالاکیەکانی ئێمە هەواڵگری ئێمە بەهێزە و بەشێکیشی پەیوەندی بەوەی کرمانەوە هەیە چونکە داعش زەبرێکی کەمەرشکێنی لە کۆماری ئیسلامی ئێراندا لە کامل و دەریخست کە هەواڵگری ئێران زۆر لاوازە بەشێکی بۆ داپەشینی لاوازی هەواڵگری ئێران و کە بۆ مای ئەو تەقینەوە گەورەی لە باکرمان کە بەداخۆ قوربانیشی زۆری لێکەوتەوە دەیەوێت بە ڕایگشتی ئێران بڵێ ئێمە ئاگادارین کەوا ئیسرائیلەکان هەر لە ناو ئێران نینە بەڵکو لە هەرێمی کوردستانیشن و لە عێراقیشن واتە بۆ داپۆشینی شکستەکانی خۆی و ئەڵقە لاوازەکانی سیستەمی هەواڵگری خۆی باش بەڵام کاک زیرەک تۆ دەزانی کە بەرپرسانی هەرێم بەتایبەتی پارتی وێشێتی یان هێزە پێکهێنەرەکانی حکوومەت رابردوو تاوکو ئێستاش پەیوەندی باشیان لەگەڵ ئێرانە بۆ چۆن نەیانتوانیوە کە ئەمە ڕوونکەنەوە کە ئێران وا بکەن کە هەرێم نەبێ نەچێتە نێو ئەو گەما ئەقلیمی کە تۆ باس دڕوونت کردەوە ئەزانی چۆنە ئێران سروشتی سیاسی و فکری و کەلتوری ئێران وایە بڕوای بە مامەڵەکردن نیە لەگەڵ دەوروبەر لە سەر بنەمایەکی هاوسەنگ پەیوەندی ئەوەی بەرامبەریتی هاوسەنگە لەگەڵە و ئەو بە عەرەبی ئەتباعی پێ دەڵێن بەدوای ئەتباع دادەگەڕێ بەدوای کەسێکدا ناگەڕێ هاوسەنگ بێ بەرامبەری دانیش ئەو حساب بۆ حکومەتی عێراقی ناکە حساب بۆ دەوڵەتی عێراق ناکە کە دەستووری خۆی هەیە لە 2003 بەسەرەوە ئەو عێراقی کە بەریتانیا دروستی کردبوو ڕووخا ئەو عراقا ئەمریکا لە نوێی دروستی کردەوە کە دەستوری خۆی هەیە و کۆمەڵانی خەڵکی عراق بە کوردستانیش و دەنجان بەو دەستورەدا حساب بۆ حکومەتی عراقی ناکە بۆ شرعەتی عراقی ناکە بۆ دەستوری عراق ناکە چۆن حساب بۆ هەرێمی کوردستان دەکا بۆیە پێوە دەبێت خەلک ئەتباعی بێ نەک بەسەر بنەمایەکی هاوسەنگ مامەڵەی لەگەڵدا بکە ئەگەر نامە بۆ مێژوو بیڵێین سەرەڕای ئێمە گرفتەکانی ناوخۆیمان و کێشە و گرفتەکانی ناوخۆیمان کەوا هەیە کە گلەی و ڕخنەیەکی زۆری لەسەرە بەڵام سیاسەتی دەرەوەی هەرێمی کوردستان لە مامەڵەکردن لەگەڵ ئێران سیاسەتێکی سەرکەوتوو بووە سیاسەتێکی بەرپرسیارانە بووە و چەندین جار بەتایبەتی سەرۆکی هەرێمی کوردستان کاگنێ سیلڤان بارزانی لەو کاتێک کە بۆتە سەرۆکی هەرێمی کوردستان تا بە ئێستاش دەگا بەردەوام ڕایگەیاندووە کە ئێمە مای مەترسینین مای هەڕەشەنین لەسەر ئێران بەڵکو یەکەم وڵات لەسەر ئاستی دنیا یەکەم سەرۆک لەسەر ئاستی دنیا کە کارە تیرۆریستیەکەی باکر گمانی ئیدانە کرد و محکوم کرد کاگنێ سیلڤان بارزانی بوو و سەردانی قونسوڵی ئێرانی کرد وەکو هاوخەمیەک بۆ قوربانیان و شەهیدانی ئەو کارەساتەکە بوونە قوربانی لەو کارەساتە داواتە لە هەرێمی کوردستاندا وەکو ئەو دوو حیزبەش کە جنابت باس دەکەی حکومڕانی وڵاتیان بەدەستەوەیە و مان لەسەر ئاستی دەرۆژ وەکو سەرۆکی هەرێمی کوردستان ئێمە بینیمان لە مامەڵەکردن لەگەڵ ئێران مامەڵەیەکی بەرپرسیارانە بووە مامەڵەیەک بۆ لەسەر بنەمای ئەو سیاقە قانونە بووە کە نەتەوە یەکگرتوەکان لە بینی وڵاتانی دراوسێدا دایڕشتووە بەڵام ئێران لە پەڵپو بیان و دەگەڕێ ئەوە شتێکی ترە دەبێت ئەو پرسیارە لە ئێران بکرێ هیوادارم لە داهاتوودا ئێران چاو بە سیاسەتی ناوخۆیدا بخشێنێتەوە لەبەرەوە دەبێتە مای زیاتر ئابڕۆقەدانی ئێران لەسەر ئاستی دنیا باش ئەمشەو ئێران دووبارەگەی ئۆپۆزسیۆنی بلوچەکان ئێرانی لە پاکستان بردمان کردووە
مبسمه که بنو موشک طبعا مبسمه که امر داوانه پناچت کا وزو کوتای پی به وهره می کورسان پیوسته چیپ کرد چون که تو زانی پرسنی اولاد یعنی هریم باشتن کار که اگر بر پرسانی هریم بتوان بیکن بله در هریم کوردستان بو اوی لدهاتو دا بابرن بتوانه بابرن ولایمی ایران بدات و دبی به کومار اسلامی ایران بره و تاکید له سیاست خو بکاته و که ما مای مترسی و هرشنین له سر کومار اسلامی ایران به هیچ شیوهک ام حریم خو معنی حریم ما به شکل دولت عراق و چون لرابردو دا بقسو بکردار سلمان دو یعنی که مای مترسینین له سر ایران دبی بردوام به له سر سیاستا دوم دبی دولت عراق به تسرخات بخود د زان ایران دولت شي سر بخویا حریم یکنیه عراق دول ایران دولت ابویا من په ما شر حریم کوردستان برابر به ایران به دولت عراق دکره دبی لرګه دولت عراق شرعت دستوری او عراق نو 2003 به سر وک دروز بوته و دبی له حریم کوردستان پنای بوبا بکاری بینه و کومکالیزم یو کوچو کوڅه شیک برانبر نک هر ایران هر ولاته چې ترکه بیت مای مترسی و هرشل سر هری میکرزه ملی بیرمن نسی خو ما تور شهر روزانه بردمانی هری میکردستان دکا تور شهر گدودی هاتکان هری میکردستانی بردمان کدوا بویا بکارینان دولت عراق و کوی مکبششین لو دولتا دتوانت هرم دتوانت اما بکار لبرو وزی خارجیش کرده یعنی دتوانت او یرشانی ولاتانی دوروبر کدی کاتا سر هریم کارب کل رگی عراق و رگی لیو بگرید و با دولت آسانتر اموانیه؟ بله من وکو باسیشم که لامرو سرکومار که کرده وزیدی درو که کرده محمد شیع سودانی وزید رایشکاری برگیدی وزیدی برگیدی همون ناونده برپرسکان حکومت عراقی بومیجو انسان بیلی برپرسیارانه هات نسرخد و وکو هست که دن به مسئولیت برانبر به حریم کردستان که به شکل دولت عراق ولامی ایرانیان داوا و پیانگو پیشل کارید کدوا پیانگو سیادی عراق و حریم کردستان پیشل کدوا من پیم ما اگر وزیدی دروا کردیش نبوایا من پیم ما لوی است دا که سیاست و دنیا بینی محمد شیع سودانی هر بوشیویا معاملی لگل ایران دکر که و پی اوی کدویتی پیشل کاری دزریجی بوسر حریم کردستان چون که ملی بیرمان نسیه براستی ایران چیشی تیدی هیا چیشی هیا لگل همو دنیا ایران یک لو ولاتان یک سیستم حکمران یک سیستم ایشی شمولیا لگل مدرنو لگل سیستمی دیموکراسی تو سیستم ایشی سیاسی ده صلاح داریت چی هاو چرخ نگونزی واتا ملی لبر ملی همو دنیا ناوا حق نیا عبر قدانی خوی لسلاتی نیو دولتی بکات شرکو به حریم کردستان و به عراقی بفروشه باش کاک زیرک پرسیاری کوتاهی ماوی که ام آلوزانی لم ناوچه هیا پتوه که بزوی کوتاهی پی بی کاک چیا پیش بینی کدن لکای سیاست دا بتای بطی بو پرسیشی آوات بوی هیا توزی قرز بی من پیو ما تا ململانی ایران لگل امریکا بردوام بی حتا ایران بوشه و دستی لسوریا و لیمن و لفلسطین و لبنان و هم ولاتانی برشش زوری ولاتانی روشالاتی ناوراته به تا جیان بینی رؤیاو هیل گشتیکانی فکری سیاسی و کلتوری ایرانی بوشه و به بو سیاستی دروی خوی من پیما دبیم ساوروانی او بین او زور بردمانان بردوام دبن و پیام آورد زور دست رژیانش برداوم دبن، بلای مکتون است حکومت عراق امر رو بوشی و برپرسیارن هات سرخد. اگر لذتور دل سرمان حال بداته او سیدی حرمی کردستان که او کبشگ لدولت عراق من پیام ایران آورد زور تنک آورد زات. اما لو سرنگا آسان کاریش ببره کوتنه برای دزانی که ناکوچی دنیوان ریم و بغداد شد کوت زاینا تو، ما بس ما که دتوانیم مجبور خوازه تو هریم. بگه ترکوتنه گل عراق. من پیام ماده توانی او بخواد دم من کاک تیام من پیام ما ایران هر چیز تصوری نداکر هر چیز روزه گل روزان باشه و بیرون نداکر دو حکمت عراقی باشه و لیبی تسرخات
هرگز بیری نداکرد و لرگای بردمان کردنی هولیر یشتی اروپا، آمریکا، ولاتانی زلیزیان، بچینی شو کوباسم کرد لیبین سرخطو بوشه ویا ایدانه او کارب کن کوا کردویتی چون که امن نایشار موا ببوسونی خوام وکو چاودرشی سیاسی ایران دیویج لدوی او بردمان شوی را بردی هولیر بردمانی تریش که شویدی هستیار تریش لحریم کردستان بردمان که بلا من پیم وای او حتن سرخطه لسرعاتی همو دنیا لسرعاتی نوخوی من پیم با سنوردشی بودادنه تو لدهاتونه توانه با هر وقت با آسانی او پارونان قبدا بلا زیره کمال چاودری سیاسی لحولیر زوزو بخیر بکر زیره برازان و چانه که کلو رگلین دواتل درجهی پانوراما لگلتان بردوام ببینیم.